ئای ئەو وەختەم زۆر پێجوانی جلی کوردی دەپۆشی. ئای قۆڵ و باسکت ئاڵ دەکەی بزن و مەڕی دەدۆشی. ئای ئای بە قوربانت بم چەند لە گڕ و لە جۆشی. زولفت وەک ماری جەنگی شەڕ بە پیاوی دەفرۆشی. هەر کەس جوانیت ببینێ تێک دەچێ بیر و هۆشی. لەو ڕۆژەی تۆم دیوە نەمدیوە خێر و خۆشی. ماندی و خەستە و هیلاکی یاخۆ کوێر بم نەخۆشی. سەد خۆزگەم بەو منداڵەی دەستە باوەش و کۆشی. سەد خۆزگەم بەو منداڵەی دەستە باوەش و کۆشی. ئای لە مێژە چاوەڕێمەوە و بەهارە بێتەوە. ئای گەزیزە شەو بۆ نێرگس لەو باخەی بڕوێتەوە. دەترسێم لە بەختی من زستان هەر نەبڕێتەوە. ئەو خەمەی وەکو بەفرە لە ناخم نەتوێتەوە. چی بکەم غەمی دووری تۆم لە دڵ ناڕەوێتەوە. دڵ بە هیچ ئارام نابێ تەنیا تۆی دەوێتەوە. سەیرێکی یاخیەکەت کە زانە چیت بیر دێتەوە. زام و عەشق و ئەوینی ڕابردوون دەکولێتەوە. زام و عەشق و ئەوینی ڕابردوون دەکولێتەوە. بۆ ماڵێ مام فەرهادی دڵم پێو دەکرێتەوە. بێ بەڵا بێ. ئای ئەمشەو بۆ سەرێ نادەی بێیتە ژووری تەنهایم. ئای پەرێشانی دووری تۆم وەرە بۆ دڵ نەوایم. بمبینە خەم و خەفەت بۆ تا هاوڕێ و تارمایم. تاز نەکەی دڵخۆشم وام لە سەیران و شایم. هەمووم لەسەر تۆ دانا جوانی و گەنجی دنیایم. چیم هەبوو ماڵ و سامان پارە و ماڵ و دارایم. بەندان دەڵێم بەدایم ڕێک و لەبارم لایم. بۆ خوازبێنت دەنێرم فەرەنجی قایم قایم. بۆ ماڵێ مام فەرهادی پشتیوانی منن دایم. پەلەی مەکە کۆسرە گیان هێشتا نەچوویمە تایم. ئەگەر کو بچمە تایم دەیڵێم وەکو سەیدرایم. ئای شیلان یاری خڕ و خۆڵ مامزی چیا و دەشت و دۆڵ. ئای جوانی وەک تۆم نەدیتیەم لە تورکیا و لە ئیستەنبوڵ. هەرچەند زاری دەتبینم بۆت دەبم بە خاک و خۆڵ. وەختە ببم بە فەرهاد ببڕم شاخ و دەشت و دۆڵ. ناوێرم پێ بڵێم ماچێ دەست دەکا بە بۆڵە بۆڵ. ئەو ڕۆژانەی لەبیر چوو قۆڵم دەکێشا لە قۆڵ. بە دوو قۆڵی و پێکەوە دەڕۆشتینە فاملی مۆڵ. ئێستاش وانم دوێنێ سفرەی بێ ئامەشی زۆڵ. بۆ خاڵە کۆسرەتیا ڕێی نەکەوتە چاڵ و چۆڵ. لە خۆشی عەمەلاویا سەدام دێ وەکو دەهۆڵ. حەرفە قازی لێ دەدەم وەشی سەیارەی پاتڕۆڵ. ئای هەزار ماشەڵا جوانم ڕەوت و ڕۆین و هات و چۆین. ئای پیاو لە دین وەردەگێڕێ زولف و پەرچەم و ئەبرۆی. ئای دەڵێم ئاوێزانت بم چەند هێدی و لەسەرە خۆی. وەختی لەگەڵت دەدوێم چەند شیرینە گفت و گۆی. هەرچەند زاری دەیبینم. باڵ دەگرم وەکو هەڵۆی دڵدارم خۆشەویستم بەجێم نەهێڵی و نەڕۆی بەخوای دەست هەڵگیر دەنیم سەرم ببڕن بە چەقۆی دەیانەوێ لێکمان کەن بە سەد بوختان و درۆی هەرکەس دوو دڵان لێک دەکا قەت خێر نەبینێ لە خۆی لاوەی مەعرەزاڵ ماسی چەند هێدی و لەسەرە خۆی کۆسرەت مامە فەرات بەرزە فرە وەک هەڵۆی کۆسرەت مامە فەرات بەرزە فڕە وەک هەڵۆی. ئای بۆ کێ بڕۆی لە دواتم عەشقی قەد و باڵاتم هەتا تۆ بۆ من نەبی قەت ناگەم بە ئاواتم خۆزگە بۆ تاقە شەوێ بۆ جێژوانت دەهاتم ئەو کات ئاستت پێ دەکرد من چەندە بە هیواتم هەمووی لە تاوی تۆیە غەمبار و کز و ماتم خوا دەکا باڵای تۆم بێ لە هەموو شتێک خەپاتم بۆ وام لێ دەکەی کافر خاک و خۆڵی بەرپاتم هێندەی بەدوای تۆ کەوم لەم ماوەی سراتم دەمرم سەر دەنێمەوە تازە نابێ نەجاتم دەست هەڵناگرم لە باڵات تا بژیم لە حەیاتم چی نەبێ تەنیا جارێ باسی تۆ بێ خەڵاتم دەوای دەردەکەم فاتم وەک خڕخارێ لە پاتم دەستم لە دەستداوە تازە نابێ نەجاتم بە سلەیمانی خۆشمەوێ بە کەرکوکی حەیاتم لە خۆشی ئەو کۆسرەتەی ئەو شەو بۆ ئێرە هاتم عەمەلاو لێرەیە نەشەم فولە و قەپاتم پایەدار بێ کاک عەلی بمناسە ئینزیباتم گۆرانی مام فەرهادی بەدڵ و بەگیان فیداتم. ئای زستانی سەخت ڕۆی بڕاوە بەفر و باران یاخوا بەخێر بێی بەهار وەرزی عەشق و دڵداران گەزی زەشەو بۆ مێرگز دایگرت دەشت و کۆساران هەستە با بڕۆین دوو بە دوو هەر وەکو جاری جاران ئای چەند خۆشە ڕاکشێین لە ناو گوڵ و گوڵزاران تاوێ وەرە ئامێزم هەر لە چاوی بەدکاران خۆم دەکەم بە قوربانت هەموو ڕۆژێ دەجاران جوانی وەک تۆم نەدیتیە گەڕاوم خاکی تاران دەست هەڵناگرم لە باڵات بمبەنە پای سێداران بە خەت و خاڵ بێ وێنەی وەک کەوی بن نساران کانی و دەراو دەڕەنجێ گەردێ دەرێ ئێواران دەڵێی ماینی عدودی کەتیە دەست شۆڕە سواران پەتی ئیعدامی من بە زریزەی فەرەنجی گواران وەکی قەدیمی دەڵێن هەرە قەرەی لە خەساران پاشی خۆم بە قوڕەی دەگرم جێژوانگای دەم ڕووباران لەسەر شانی بێوەژنان مەیتم گەڕێ لە شاران کاک کۆسرەت لێرەیە خۆزگەم بە جاری جاران ئەیوبی مام فەرهادی و بە یادی باقی یاران لە خۆشی ئەو یوسفەی زەفتی کەللە نەواران بەند لە زارم دەبارێ لە شێوەی بەفر و باران. ئایەندەی پەڕی تاوسێ لە جوانە کەوێ و کرازە. ئای لەبەر سەر کوڵەمەی دەبرم دەدرەوشێ وەکو ئاڵەماس لەبەر سەر کوڵەمەی دەبرم دەدرەوشێ وەکو ئاڵەماس چاوی وەک چاوی بازین برۆی قەوسە وەکو داس لەبەر ئەو بەژنەی دەبرم شلکە لە شێوەی ڕێواس ئەگەر یارم خەزاڵە بۆی دەبم بە شۆڕە لاس دەست هەڵناگرم لە باڵای لێم دەن بە چەکی قەناس لەسەر ئەو کچە شەڕیانە سوورچی و بندیان و بلباس هیچ جوانێکم نەدیتیە هێندە ژیر و هەرە پاس بێت و ئەو کچە بۆ من بێ ئەوەندەم دەوێ و خلاس بۆ خوازبێنی دەنێرم عەلیاغە و مەلا عەباس هەموو شەو دەیدوێنم. دەست دەکەین بە قسە و باس. دوێنێ نامەکەم بۆی نارد، پێم بۆ چۆنی خوانەناس. بە خەندە جوابی داوە، گۆتی گیانەکەم سوپاس. پێم گوت زۆرم خۆش دەوێی، بۆ لێم ونی هەرە پاس. مەوعیدم لەگەڵ دانا، بێتە لای سجنی عەداس. سوندم خواردێ دەچمە دووی، بە سەیارەیکی کلاس. بە دیاری لە بۆی نەوەم، سیم کارت و ئایفۆن پلاس. بە قوربانی ئەو کچەی مێ خانە و سەردەشت و نەڵاس. کۆسرەتی مام فەرهادی زانایە وەکو هەیاس. کاک لاوە لێرەیە بۆ لاوەی مەعرەز ئەڵماس. شادی عەمەلاوی قەتی نەبینم ئیفلاس. لە خزمەت عەلیمە زانایە وەکو هەیاس. لە خۆشی ئەو گۆرانەی ئەوشۆ دەیڵێم بەندی خازم. ئای بەژن و باڵای هەڵچووە وەک چنار و لاولاوەی لە عومری منداڵیەوە عەشقم بەو جووتە چاوەی. ئای بەژن و باڵای هەڵچووە وەک چنار و لاولاوەی لە عومری منداڵیەوە عەشقم بەو جووتە چاوەی ئەویش بەزەیی نایێ جارێ بەو دڵە سووتاوەی دەمرم نەجاتم نابێ لەو کۆت و بەند و داوەی دێرێ چاوم پێی کەوت لەسەر جسری سەیداوەی دوگمەی سینگی کردبۆوە دەڕۆیی وەک شەقاوەی ساشی چۆنیم لەگەڵ کرد دەیگۆ خێرە لەو ناوەی پێم گوت لە دەورت گەڕێم دەڵێی بووشی ڕازاوەی شێت و شەیدای جوانیتم بۆ لێم ونی ئەو ماوەی بێ بەڵا بێ خوایە شادی ئەو عەمەلاوەی هەرچی کاک عەلی دەیڵێ بەسەر ئەو هەردووک چاوەی بە خۆشی مام فەرهادی دەنێرم ئەو سڵاوەی کۆسرەتی مام فەرهادی سڵاو لەو شێرە پیاوەی بێ بەڵا بێ خوایە هەر پێشکێشە بەلاوەی دۆستی من و کۆسرەتیە هەر پێشکێشە بەلاوەی کاک ئەیوب لێرەیە دەیڵێم بەند و هۆنراوەی لەگەڵ ئەو کاک یوسفەی بە دوور بن لە ئاژاوەی بە دوور بن لە ئاژاوەی. ئای چۆن توانیت بەجێم بێڵی بڕۆی لێم بێ خەبەر بی ناترسی لە ئاهی من ئاگر لە گیانت بەربی تامای خۆشی نەبینی دڵ پڕ غەم و کەسەر بی یاخوا نەعەسێیەوە ئاوارە و دەربەدەر بی بۆ خۆت بەڵێنت نەدا عیشقی ما هەتا سەر بی حەزم دەکرد هەموو دەم ئەتۆم لە بەرامبەر بی ئاوات و ئارەزووم بوو دڵخۆش و بەختەوەر بی باوەڕ ناکەم کەس وەک من بۆ تۆ سایە و سێبەر بی چۆن توانیت ئەوهام لێ بکەی ڕسوای دەستی قەدەر بی کێ دژ بە کۆسرەتیا ئاگری لە ماڵی بەروی پایەدار بێ کاک عەلی یاڕەبی بەختەوەر بی شەعری عەمەلاوی دوور لە غەم و کەسەر بی دوور لە غەم و کەسەر بی. لەبەر ئەو بەژنەت دەمرم هەڵچوایە دەڵێی مینایە 300 مەلا مارەیکا ناوە دەڵێم مارەی نایە نەعبەینی سنگ و مەمکی لە ئیجارەی مندایە لە مەدرەسەی عیشقی تۆ هاتم پایە بە پایە لەبەر ئەو سنگەی دەمرم وەک تاقی عەلی شایە بە قورئانێ زەمبیلێ بە بەردی خانەقایە بۆ ئەمن دەست بە زەمبیلێ سەد مریدی تێدایە ئەمریت بم بە قوربانتان تێکڕا بۆم کەن دوعایە خۆ لەبەر پەرچەمی دەمرم وەک ئاوریشمی دوولایە. کوڕانی مام فەرهادی ڕەنجیان لادەم بەزایە بە خۆشی عەمە لاوی چاوم لە چاوی نایە بە یادی کاک کەیوانی سەدبریا لێرە بایە جووت لەگەڵ عەمە لاوی ئەو خاڵەوە و خوارزایە. لە دەست زەمانەی ئێستا زۆرم کێشاوە تاڵی چی بکەم دڵ و دەروونم لە غەمدا نابێ خاڵی دایمان خودان خودامە وەک سۆفی سەر بەرماڵی گەر نمازەکە کۆسرەت دەمرم بە بێ هەواڵی کێ بەم ژینەی دڵخۆشە هەزار خۆزگەم بە حاڵی بەخوای منداڵی دوێنێ بوویمە پیری سەد ساڵی لە منداڵی یارم بوو تا عومری 18 ساڵی بەڵام زۆر بێ وەفا بوو شوێن کرد بە کوڕی خاڵی لە ئازادی باریان کرد چووینە قەریەی تاڵی چاوڕەشی برۆ گرژاڵی دڵ بۆ جوانی دەناڵی ڕۆژی جومعەی پێم ناکرێ سەرێک بدەم لە ماڵی بچم مەخر دابنیشم ڕووبەڕووی چاوی کاڵی بڵێم نازەنین چۆنی نەمامی 14 ساڵی شەیدای تۆی زیباک بۆ ناپرسی لە حاڵی هێمن بەر نەشەی لێدا بۆی دەڵێم بە خۆشحاڵی کۆسرەتی مام فەرهادی بژی تا هەزار ساڵی بە خۆشی عەمە لاوی وا دانیشتوم لە پاڵی هەر بە یادی کەیوانی عومری بچێتە 100 ساڵی من کەیوانم خۆش دەوێ زۆری خۆش دەوێ خاڵی پایەدار بێ عەمەلاو پایەدار بێ عەمەلاو جێگای نەبینم خاڵی لە خزمەتیدا هەمە پایەدار بێ ئینشەڵا پایەدار بێ و نەناڵی بیبینم بە خۆشحاڵی. چەندەت لە باڵای جوانم ئەو کراسە مەخمەرە لەبەراو بەژنەن دەمرم ڕێکا دەڵێ پەیکەرە لەبەراو زولفەت دەمرم دەڵێ مەعری دووسەرە لەبەراو لێوەت دەمرم شیرنە دەڵێ شەکەرە لەبەراو برۆیەت دەمرم لەسەر چاوت تێکەرە لەبەر ڕوخسارت دەمرم وەک ئەستێرە و قەمەرە هەر کەس باڵای تۆی هەبێ لەو ژیانەی بەختەوەرە بەس لەو کاتە دڵشادم ئەتۆم لا بەرامبەرە کەسم نەدیوە وەک تۆ جوان و سەیر و سەمەرە جوانی وەک تۆم نەدیتیا لەناو وەرزی بەشەرە ئەگەر ڕۆژێ نەدبینم دڵم پڕ لە کەسەرە دەست هەڵناگرم لە باڵای سوێن بە سووڕەی بەقەرە دەزانم بە یەک ناگەین هەمووی خەتای قەدەرە لە مێژە چاوەڕێمە شەو بۆ جێژوانم وەرە تاوێ وەرە ئامێزم خەمی دڵم لابەرە سوێن دەخۆم بە قورئانی و سوێندم بەو پێغەمبەرە عیشق و خۆشەویستی من لەگەڵ تۆ هەتا سەرە چی بکەم لێمان تێناگەن ئەو خەڵکە عەشایەرە بۆیە لە ناو ئێمەدا عاشق داری بێبەرە خوا نەکا بۆ من نەبی دەمرم عاڵم خەتەرە بە خۆشی کاک عەلیە لە بۆ بەندە سەروەرە ئەمن عەلیم خۆش دەوێ سوێندم بەو پێغەمبەرە سەیری ئامانجیاتی کە چەند لە خۆی بێ خەبەرە لە سایەی دۆستەکانی دڵی پڕ لە کەسەرە خۆشی نەدی دەژینی ئاوارە و دەربەدەرە بە نەعلەت بێ بێ وەفا دۆستایەتی زەرەرە حەد نەمدی بڵێن جوانێک دۆستایەتی تا سەرە چی جوان بێ وەفای نییە وەکو داری بێبەرە هەر چوکەی مامە عەلیم سوێندم بەو پێغەمبەرە بە خۆشی عەمە لاوی کوڕی ڕۆژی سەنگەرە پایەدار بێ کاک کۆسرەت نەڵێی لێم بێ خەبەرە سەیری ئامانج یاخی کەم باڵ دەگرێ وەک کۆتەرە. لەبەر سەر کوڵمەی نەمرم سپیە وەچی پیفۆشی زۆر جوان خۆی ڕازاندەوە دەچیتە بەر نەینۆشی زولفی لە خەنەی نایە لەگەڵ دەستونی نۆشی شەقەی لە کوڵمان لێنم وەک تاریق و کڵۆشی ئارەقەی کرد لە شەرمان دەستم برد لۆ بەرۆشی پێم وت لە دەورت گەڕێم لۆ هێندە ترسنۆشی وەکی هەولێری دەڵێن ماشەڵڵا جوان و لۆشی هێندە بە ناز و فیزی دەڕۆی بە کەتەلۆشی جوانی وەک تۆی تێدا نییە خاکی زاخۆ و دۆشی هەر کەس قسەی لە من کا دەک بشێ هەردوو چۆشی هەولێر لەسەر ژێڕم تا مەنتیقەی قەسرۆشی تا مەنتیقەی قەسرۆشی کۆسرەتی مام فەرهادی پێم نەڵێی ترسنۆکی لە خۆشی زۆکی مادەم تۆ خۆشت دەوێ هەر بە یادی سەرۆکی دووبارە کاک عەمەلاو پێم نەڵێی ترسنۆکی بە زوانی وێنەم بگرە و پەخشی کە لە تیکتۆکی.